لەناو ئەم بۆنە ڕۆشنبیرییە گەورەیەدا، لە پێنجەم ڕۆژی حەوتەمین فیستیڤاڵی کتێب، حەوتەمین پێشانگای نێودەوڵەتی کتێب خولی سەرۆک تاڵەبانی لەگەڵتانین، سڵاوتان لێبێ ئەم کاتە و هەموو کاتێکتان باش. ئەم ئێوارەی بەرنامەی کوردسات مەگەزین لە پێنجەم ڕۆژی پێشانگاکەدا هێناومانەتە پێشانگای نێودەوڵەتی کتێب خولی سەرۆک تاڵەبانی و لێرە بەرنامەکەتان پێشکەشەکەین. ئەم پێشانگایە ئەکرێ بڵێین تەنیا شوێنێک نییە بۆ نمایشکردنی کتێب، بەڵکو گۆڕەپانێکی فراوانە بۆ ئاڵوگۆڕکردنی بیری ڕۆشنبیری. ئەوەی کە لێرە ئەبینرێت ملیۆنان کتێبی جۆراوجۆر و 50,000 ناونیشان، لەم 50,000 ناونیشانە 3,000 ناونیشانیان بۆ یەکەم جارە نمایشەکرێن و لە حوتەمین خولی پێشانگای نێودەوڵەتی کتێبدا نمایشەکرێت. ئەمەی کە لێرە ئەیبینین دیمەنی زۆر جوان ئەبینین، دیمەنی زۆر باش و سەرنجڕاکێش ئەبینین کە 150 ناوەندی چاپ و پەخش و بڵاوکردنەوە بەشداریان کردووە کە لە سەدا حەفتایان لە دەرەوە هاتوون و بەشدار بوون لەم پێشانگایەدا. بۆ دیمەنەکانیش خوێنەری زۆر باش، ڕۆشنبیران، ئەدیبان، بەشداریان کردووە لەم پێشانگایەدا بە گەرموگوڕیەوە بە جۆش و خرۆشەوە، هەروەها مامۆستایان، خوێندکاران، دایکان و باوکانیش ئەبینین کە دەستی منداڵەکانیان گرتووە و لەم پێشانگایەدا بەشداریان کردووە، بەڵام پرسیارە سەرەکیەکە ئەوەیە ئەم گەرموگوڕیە، ئەم جۆش و خرۆشە تەنیا لە چوارچێوەی پێشانگایەکدا کۆبێتەوە و باس لە بازاڕی کتێب و دۆخی کتێبەکەین لە کوردستان بەگشتی و هەروەها باس لەوەکەین کە خوێنەری کورد بەدوای چ جۆرە ناونیشانێکدا ئەگەڕێ؟ ئەم پرسە گفتوگۆکەین، تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز دانا فایەق وەکو نووسەر لە هەمان کاتدا هەڵسوڕێنەری زنجیرەی کتێب لە دەزگای چاپ و پەخشی سەردەم. کاک دانا سڵاوت لێبێ ئەم کاتەوە باش. سڵاو لێوە زۆر زۆر سپاس. کاک دانا 3000 ناونیشانی نوێ لە حەوتەمین خولی پێشانگای نێودەوڵەتی کتێب نمایش کراون کە بۆ یەکەم جارە ئەم 3000 ناونیشانە نمایش دەکرێن و ژمارەیەکی زۆر ژمارەیەکی بەرفراوان دەزگای چاپ و بڵاوکردنەوە بەشداریان کردووە کە لە سەدا حەفتایان لە دەرەوە هاتوون بەشدارن ئەمە گەشەکردنێکی هەمیشەییە بۆ کتێب و بۆ بازاڕی کتێب لە کوردستانە یان نەخێر ئەمە تەنیا دۆخێکی کاتییە؟ ڕاستیەکەی من پێم وانییە ئەمە دۆخێکی کاتی بێت بە تایبەتی بۆ شاری سلێمانی کە بەردەوام بە دوای ناونیشانی تازە بە دوای کتێبی تازەیە گەڕێت بۆیە ئەم پێشوازی کایبینی لێرە پێم وابێ پێشوازیەکی ڕاستەقینەیە و جێی دڵخۆشیە ئەگەر دیقەت بی زۆربەی هەرە زۆری ئەو کەسانی کە هاتوونەتە ناو پێشانگای کتێبەوە زەرفیان بەدەستەوەی کتێبی تەیە کەواتە ئەمانە هەمووی خوێنەری کتێبن و بۆ کتێب کڕین هاتوون لە هەمان کاتا من پێم خۆشە ئەگەر تەنانەت هەر بۆ سیرکردنی پێشانگاکەەوە بۆ بەرکەوتنیان بە کتێب هاتبن ئەویش هەر جێی دڵخۆشیە کە دیوەکەی تری زیاترە بینم من. دایکان و باوکان ئەبینی کە منداڵەکانیان دەستی منداڵەکانیان گرتووە هاتوونەرە کتێبیان بۆ ئەکڕن بەڵێ. ئەمەش جێی دڵخۆشیە. زۆر زۆر بێگومان قسەیەک هەیە زۆر یعنی لەوانەیە زۆربەمان ئازار بات کە ئەڵێن سەردەمی کتێب بەسەر چۆ بەهۆی تەکنەلۆژیاوە یان بەهۆی بۆ نمونە فیلم یان ئەو شتانی کە لەناو کەناڵەکان بینی کە کتێبی وەرەق سەردەمی بەسەر چۆوانە بەڵام وەختێک تۆ لێرە بەر ئەم خەڵکانە کەویت بەر ئەو دایک و باوکانە کەویت کە مناڵەکانیان نەهێنن وە کتێبیان بۆ کڕن ئەزانیت کە نەخێر ئەو قسەیە جێی خۆی ناگرێت. باشە ئەم ژمارە زۆرەی کتێب ئەگەر ئەم پێشەنگایە بە نمونە وەربگرین ملیۆنان کتێب لەم پێشەنگایە زیاتریش بوونی هەیە ئەم ژمارە زۆرەی کتێب لە کوردستانە شوێنی خۆی ئەدۆزێتەوە پرسی دابینکردن خواست لەسەر کتێب تا چەند کاری لەسەر کراوە؟ بێگومان خوێنەر ئەو خوێنەرانی کە هاتوون بۆ ئێرە هەمویان دەتوانن ئەو ئەو بابەتە ئەو بواری کە بۆی هاتوون لێرە دەستیان بکەوێت بەهۆی ئەم پێشان ئەم پێشانگەیان سوودە ینی سوودە هەرە گەورەکەی ئەوەیە تۆ لە هەر مەجالێکا بخوێنیتەوە لە بری ئەوەی شوێن بە شوێن بگەڕی لە ناو بازاڕە یان لە شوێنەکانی تر کە یەیتە ئێرە لە هەموو بوارەکانە هەر ئەو ئەو بواری کە خۆ دەتەوێت ئەتوانی دەستی بخەیتەوە بۆیە ئەم پێشانگایانە کردنەوەیان زۆر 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 سوودی هەیە بۆ هەموو ئەو کەسانی کە ئەگەر سەرچاوەی بۆ دوای سەرچاوەیەکە گەڕێن ڕەنگە چەندین سەرچاوەی تریان دەست بکەوێت هەر لەو بواری خۆیانە کە بەدوایە کاک ئەگەڕێن. دانا پێتان وایە ئەم پێشانگایانە و نموونەی ئەم پێشانگایانە لە کوردستاندا ڕۆڵی بەرچاوی هەبێت لە گەرمکردن یان دووبارە ئاشکردنەوەی کتێب لەگەڵ خوێنەرا؟ بێگومان ئەبێ پێشانگا یەکێک لە ئەرکەکانی یەکێک لە کارەکانی ئەوە بێت ئاشکردنەوەی ئەو خوێنەرانە بێت کە دوور کەوتونەتەوە لە خوێندنەوە لێرە کەیەن بۆ ئێرە کەیەن بۆ پێشانگا ئەو هەموو سەرچاوە تازانە بینن ئەو هەموو ناونیشانە هەمەجۆرە بینن بێگومان لە پاڵیە داشکاندن کە داشکاندنێکی زۆر ئەکرێت لە هەموو دام و دەستگاکانە ئەمە هاندەرێکی باشە و هۆکارێکی باشە بۆ. ئەم ئاشکردنەوەی ئەوەی کە پێڵێن ئاشکردنەوەی ئاشکردنەوەی من پێم وایە خوێنەر نابێت لە کتێب هەر بتۆرێ بەڵام ئەگەر لی دوورکەوێتەوە ئەمان وایە ئەو تۆران نەهەبوو بێت ڕاستەکە ساڵی ڕابردووە کە باسی تۆرانە نەکرا بەڕاستیم تۆران نەهەبوو من زۆر وەک خۆم زۆر باوەڕم بە تۆران نیە ینی خوێنەر پێم وایە هەموو ئەو کەسانی کە مدمینە بن بە هەر شتێکی ترەوە مدمین بوون بە کتێبەوە زۆر زۆر جیاوازە لە مدمین بە هەموو شتەکانی ترەوە یعنی ئینسان کە خوێنەر بوو خوێنەری جدی ئێمە باس لە خوێنەری جدی کە خوێنەر بوو زۆر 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 بە قورسی ئەتوانێت لێی دوورکەوێتەوە نەخوێنێتەوە. باشە کاک دانا بەپێی ئەزموونی بەڕێزتان خوێنەری ئێمە خوێنەر لە کوردستان بەدوای چ جۆرە کتێبێکا ئەگەڕێت؟ من ئەگەر باسی بەشەکەی خۆمان بکەین وەکو دەستگای چاپ و پەخشی سەردەم لای ئێمە زۆرتر کتێبی ئەدەبی خواستی لەسرە لە پاڵە لە ئەم چەند ساڵە کتێبە فەلسەفی و فکریەکان زۆر زۆر خواستیان لەسرە یعنی بۆیە ئێمە بیرمان لەوە کردوتەوە کتێبەکانمان لەمەودوا بیر لە کتێبی هەمەجۆر بکەینەوە، بۆ نموونە بۆ ساڵانی داهاتوو لە ئەم ساڵەوە بەنیازین زنجیرەیەکی کتێبی گەنجانمان هەیە زۆرتر گرنگی پێ بین تایبەت بێ بە گەنجان و مناڵان لە پاڵیە یەکێکی تر لەو بوارانەی کە ئێستا زۆر زۆر خواستی لەسەرەوە ئەبێ زۆر زۆر گرنگی پێ بین مەسلەی ژیری دەستکردە AI ئەوانە ئەبێ ئێمە زۆرتر ئێستا وای لێ هاتووە خەڵکێکی زۆریە داوای کتێبی زانستیەکات و بە تایبەتی ژیری دەستکرد ئەمە جێی دڵخۆشیە کە بوارێکی تازە کە دروست دەبێت لە دنیای یەکسەر خوێنەرەکانی تۆیەت بە دوایە گەڕێت و هەوڵی دەستخستنیە. باشە دواتری لەسەر پرسیاری ژیری دەستکردیش باس لە تەکنەلۆژیا کەین تا چەند ڕۆڵی هەیە لەسەر کتێب و خوێندنەوەی کتێب بەڵام لێسای پرسیارێکی تر خوێنەری ئێمە بەدوای ناوەڕۆکی کتێبە ئەگەڕێت یان نەخێر بەدوای ناوی نووسەرەکەی ئەگەڕێت گرنگ نییە بەلامەوە ناوەڕۆکی کتێبەکە چی بێت ئەم کتێبە نوێیە بەڵام گرنگ ئەوەیە نووسەرەکەی ئەو کەسەیە. خۆی ڕەنگە هەر لە هەردووکیان لە هەردوو بوارەکەیا هەبێت هەردوو جۆرەکەمان هەبێت هەیە بە دوای ناوەڕۆکی کتێبەکە ئەگەڕێ هەیە بە دوای ناوی نووسەر ئەگەڕێ نووسەرەکە هەرچیەکی نووسی بێت لە هەر بوارێکا نووسی بێتی کە ناوی ئەو کەسە بینێ بەسەر کتێبەکەەوە ئەیبا دەڵێ ینی جاری وا هەبووە مەسەلەن نیە دەڵێ وەڵی ئەو کتێبەی فلان کەسم نییە هەموو کتێبەکانی مێ بەس ئەمەیم نییە لە کاتێکە یعنی ئەو نووسەرە لە زۆر بواری جیاوازە نووسێت بەس ئەو حەزەکات حەزەکات هەموو کتێبەکانی هەبێ هی نووسەرەکە جگە لەوە بوارێکی تر هەیە کە بە دوایگەڕێن کە ئەمە لە دنیاشا زۆر زۆرە لۆگۆ یعنی هەندێک خەڵک هەیە لۆگۆی ئەو شوێنە ببینێ بەسەر کتێبەکەەوەی کڕێت ئیتر سیر ناکەن ئەو کتێبە لە چ بوارێکە چێ نووسیوێتی ئەوانە ینی ئێمە کڕیاری هەموو جۆرەکانمان هەیە باشە ڕێگە ڕاستەکە کامەیانە نووسەرەکە گرنگە ناوەڕۆکی کتێبەکە گرنگە یان ئەو لۆگۆی کە باست کرد گرنگە من نازانم ئەگەر وەکو خۆم جواب بەمەوە ڕەنگە خۆت کاک دانا من چۆن بڕیار ئەیات لەسەر ئەم کتێبە کە بیکڕێت و بیخوێنێتەوە؟ من وەکو خۆم ناوەڕۆکی کتێبەکەم بۆ گرنگە یعنی ئێمە کە لێرە کتێبمان داناوە جاری وا هەبووە کەسێک هاتووە کتێبێکی لێ کڕیوین بەس تەنها لەبەر ناوی نووسەرەکە کڕیوێتی پێم وتووە وتومە ئەم کتێبە بە تۆ سوودی لێ نابینیت بۆچی ئەو پارەیە بەو کتێبە بۆ ناچی بی بە کتێبێکی تر ئەڵێ نا من بەس تەنها لەبەر خاتری نووسەرەکە ئەو کتێبە ئەکڕم یعنی ئێمە هەوڵی خۆمان ناوە کە وەک ئەو کتێبە کە ئەیکڕێ سوودی لێ ببینێ بیبا بیخوێنێتەوە لانی کەم لە بواری خۆیان بێ ینی هەندێک بوار هەیە زۆر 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 تایبەت و اختصاسیە بۆ نمونە تۆ لێکۆڵینەوەیەکی ئەدەبی ئەبێ زۆرتر خەڵکانی ئەکادیمی بیخوێنەوە کتێب بەسەلەن ئێمە زۆر کتێبی دکتۆرا و ماستەر و ئەوانە چاپەکەین خەڵکی وای خوێنێتەوە تەنها خوێنەری ڕۆمانە بۆ نمونە یە دەڵێ وەڵا من حەزەکەم ئەو کتێبەش بکڕم نەک بیخوێنمەوە ئەو کتێبەش بکڕم لەبەرەوەی ناوی فڵان کەسی بەسەرەوەیە. باش کاک دانا پێشتریش باسمان کرد باسی تەکنۆلۆژیامان کرد بەڵام تەکنەلۆژیا ڕۆڵی چییە لە گەشتنی کتێب بە خوێنەر ئایا ئەمە دەرفەتە تەکنەلۆژیا مەبەستم دەرفەتە یان نەخێر هەڕەشەیەکی جدییە بۆ سەر کتێب؟ من هەردوو دیوەکەی بینم ڕاستەکەی لە دیوێکەوە هەڕەشەیە لە دیوێکیشەوە یارمەتی دەرێکی زۆر باشە مەسەلەن تۆ لە ناو سیارەیە هەندێک خەڵک هەیە هەموو ژیانی بۆ نمونە شۆفێری تاکسیە نازان یعنی کاتی خوێندنەوەی نییە وەختێک کە تۆ کتێبی دەنگی بۆ دروست دەکەیت و لە ڕێی تەکنۆلۆژیاوە ئەوەی پێگات حتمما سوودی هەیە بەڵام لە دیوێکی ترەوە ئەوەی کە ئێمە بینین جاری وا هەیە زۆر زۆر زیانی هەیە بە تایبەتی ژیری دەستکرد ئەگەر نەت نەزانین چۆن مامەڵی لەگەڵاکەین ڕەنگە بۆ ئێمە زیانەکەی زۆر زۆر زیاتر بێت. کە ئێستا بوارێکی زۆر زۆر ئەمە چۆنە ئەگەر بە بە وریایەوە مامەڵەی لەگەڵا نەکەین زیانەکەی زۆرە بێت چۆنە ئەمە؟ بۆ نمونە یعنی ئێستا تۆ ئەتەوێت زانیاری لەسەر شتێک وەرگریت من خۆم چەند جار تاقیم کردوتەوە ناوی کەسێکم ماوەت یان ناوی شتێکم ماوە بە ژیری دەستکرد بۆ ئەوەی زانیاریم باتی سێرم کردو زانیاریەکان هەڵەیە پێم وتوتم ئەم زانیاریت هەڵەیە ئەم شتەوانە فلان کەس لەوێ لەدایک نەبوو یان ئەم تاریخە هەڵەیە ئەگەر کەسێک بەس تەنها پشت بە ژیری دەستکرد و ئەوانە ببەستێ ئەکەوێتە ئەم هەڵانەوە بەڵام زەحمەتە لەناو کتێبە ئەو هەڵەیە بەری بکەوێت. یعنی ئەلەو شوێنە یان جاری وا هەیە مەسەلەن بە تایبەتی ئێستا بۆ مەسلەی نووسین و ئەوە خەڵکی وا هەیە بۆ نمونە دیێ ڕێگەیە بە ژیری دەستکرد دەڵێ وتارێکم لەسەر ئەمە بۆ بنووسە وتارەکە نووسێت تویتر ئەمە بێ بە نووسری ئەو وتارە لە کات ینی ئەمە ئەمە زیانەکانیەتی بەڵام لە دیوێکی ترەوە وەکو باسمان کرد شتی زۆر زۆر بۆ ئاسان کردوین یعنی ئیتر ئەوەیە لەو شوێنە لە کوێ تۆ توانی سوودی لێ بینی لە کوێ وابکی نەکەویتە ژێر تەسیریەوە بەر ئەم هەموو هەڵەیە نەکەی بەڵام ئێستا PDF و کۆمەڵێک ڕێگای تر هەیە بۆی کە دەست بگا بە کتێبەکە لەوەی کە کتێبە ڕاستیەکە بەردەست بەردەست بکەوێت. بەڵێ. ئەمە زیانی نەگەیاندووە بە هەم دەزگاکانی چاپ و بڵاوکردنەوە هەم بە نووسەرەکەش؟ ئێمە من پێم وایە ئەگەر ئەگەر وەکو بۆ نموونە ئەوروپا و ئەوانە وەک کڕ بە کڕین بێت مەسەلەن ئێمە وەکو چۆن کتێبی وەرەقیمان هەیە کتێبی بە PDF یش بفرۆشین هەر کتێبەکە هی خۆمان بێت کە دایەنی ڕەنگە سوودی هەبێ بۆ هەردوو لامان بەڵام لە پڕێکە کتێبێکی PDF یەتە دەرەوە ڕەنگە ئەو نوسخە کۆتاییە نەبێت کە ئێمە چاپمان کردووە و کۆمەڵێ هەڵە کە تایە بۆ هێشتا ڕاستمان نەکردبێتەوە ئەو PDF یەتە دەرەوە و ئەچێتە بەردەستی خوێنەر و لە سەرچاوەیەکی ڕاستەقینەی خوێنەکەەوە ناکڕێت ئەمە تۆزێک دیسان زیانی هەیە بۆ باشە ڕۆڵی ڕاگەیاندنەکان چییە لێرە کاک دانا چۆن کار بکەن بۆ ئەوەی کە خوێنەر هۆشیار بێ لەوەی کە ئەم ڕێگایە ڕێگە ڕاستەکە نییە بەڵکو ڕێگا ڕاستەکە ئەوەیە کە کتێبەکەت بەردەست بێت ئەوە نووسە ئەسڵەکەت لابێت یان ڕێگەی تر هەیە. پێم وایە ڕۆڵی ڕاگەیاندن ئەوەیە پێش هەموو شتێک ئەبێ ئەو شوێنانەی ئەو دام و دەستگایانەی کە بە مەسئولیەتەوە کتێب چاپەکەن جیایان کاتەوە لەو شوێنانەی تر کە ئیشەکانیان تەنها بازاڕیە بازارکردنە و جۆرێکە کتێب چاپکردن لای ئەوان تەنها جۆرێکە لە کاسبی بۆ پارە پەیاکردن یعنی جیاکردنەوەی ئەم دوو شوێنە ڕۆڵی یەکەمی ڕاگەیاندنە کە بە بینەرەکانی خۆی بڵێت ئەم دەستگایە تا ئەو شوێنە پشتی پێ ئەبەسترێت کە ئەتوانن کارەکانی وەکو سەرچاوەیەکی ڕاستەقینە بەکاربێنی ئێستا ئێمە وەکو خۆمان وەکو دەستگای چاپ و پەخشی سەردەم کتێبمان تا چاپە بێت بە چەندین فلتەرە ئەڕوات تا ئەگاتە بەردەستی خوێنەر یعنی حسابی یەک کۆمەڵی زۆر یعنی کتێبەکانمان دواکەوێت جاری وایە پارەیەکی زۆر زۆر زیاتر سەرفەکەی بەس تەنها بۆ ئەوەی ئەو کتێبەی کە ئەکەوێتە بەردەستی خوێنەرەکە لە دواییە ئێمە وەکو دەستگای سەردەم جۆرێت لە شەرمەزار نەبین بۆ خۆشببختانە ئێستا خوێنەرەکە زۆر زۆر بە باشی گەیشتۆت یعنی ئێمە زۆر کەس هەیە لە پێشانگایەکەین بۆ ئێرە هەندێک خەڵک هەیە یەت بۆ لامان ئەڵێ من لە پێشانگای پێشوەوە پارە کۆکەمەوە بۆی هەمووی بێم لە دەستگای سەردەم کتێب پارەکەم بم بە کتێبەکانی سەردەم و یەکەم شوێن کێت لە دەستگای سەردەم باشەوەکو دەستگای چاپ و پەخشی سەردەم نوێترین ناونیشانەکان چییە کە بۆ یەکەم جارە لە حوتەمین خولی پێشانگای نێودەوڵەتی کتێب نمایش کراون ئێمە ئەم ساڵ لە سەتای 2025 ەوە تاوەکو ئێستا لە ماوەی ئەم نۆ مانگ و ئەچینە مانگی دەیەمەوە لە ماوەی نۆ مانگا با بڵێین 86 ناونیشانی تازەمان هەیە هەمووی کە ئەم ساڵ چاپ کراوە لەناو ئەو 86 ناونیشانەیە نزیکی سی کتێبی بۆ ئەم پێشانگایە بڵاومان کردوێتەوە پێشتر بڵاو نەبووەتەوە ناونیشانەکانی ئێمە هەمە جۆرە لە بواری ژینگەیە هەمانە ئەدەبیاتمان هەیە بواری سینەمامان هەیە یعنی لە هەموو بوارەکانە هەموو ئەو بوارانەی کە خوێنەر خواستی لەسرە خواستی جددیان لەسرە ئێمە لە هەموو بوارەکانە کتێبمان هەیە. باشە وەکو دەزگای چاپ و پەخشی سەردەم پلانی نوێ چی هەیە بۆ ڕاکێشانی خوێنەری زیاتر؟ وەکو پێشتر باسم کرد ئێمە کۆمەڵێک بەرنامەی تازەمان بەدەستەوەیە بۆ 2026 ئینشاڵا ئەگەر بەردەوام بین یەکێ لەوانەی کە بیرمان لێ کردوێتەوە زۆرتر گرنگیدانە بە مەسلەی ژیری دەستکرد ئەو بوارە ئەخەینە جێبەجێکردنەوە ڕەنگە زنجیرەیە کتێبمان هەبێت لەسەرەوە و زنجیرەی گەنجانمان هەیە لاوان ئەوەش ئەمانەوێت زۆرتر برەوی پێبین زنجیری مناڵانمان هەیە کۆمەڵێک کتێبی زۆری مناڵانە بە نیازین لە ئەم ساڵە چاپی بکەین و لەسەر ئیشەکانی پێشوشمان هەر بەردەوامە بین. زۆر باشە کاک دانا ئەمە پێنجەم ڕۆژی پێشانگاکەیە بەشداریکردنی منداڵان چۆن بوو ئەوەی کە تۆ لێرە لێرە بوویت و بینیوتە دایکان و باوکان چۆن مناڵەکانی هێناوە بەشداریان پێ بکەن لەم پێشانگایەدا و کتێبیان بۆ بکڕن؟ ڕاستیەکەی ئەگەر لێتی نەشارمەوەی ئێمە ئەم ساڵ زۆر دڵخۆش نین بە پێشانگاکە کە ئەمڕۆ پێنجەمین ڕۆژە ئێمە هیچ بۆچی دڵخۆش نی کاک دانا؟ هیچ ساڵێک ئێمە ئەمە حەوتەمین ساڵە بەشداریەکەین، بەڵام ئەمساڵ چۆڵترین ساڵی پێشانگا بووە، لە کاتێکا بوایە ڕێک پێچەوانەکەی بووە، چونکە تازە مووچە دراوە ئەوانە لەخوا بەزیاوی خەڵک پارەی پێ ئەم جارە، بەڵام یانی چۆڵیەکی زۆر زۆرە بینین بە پێشانگاکەوە، نازانین هۆکارەکەی چیە، ڕەنگە یەکێ لە هۆکارەکەی ئەوەیە ئەوە بێت کە کاتی پێشانگاکە ئاڵوگۆڕی پێکراوە یعنی هەموو جارێ لە مانگی دوانزە و یانزە و ئەوانەیە کۆتایی جیاوازی چیە کاک دانا ئەگەر پێشانگاکە لە مانگی دوانزە و یانزەیا بێت نا ئەگەر لە سێی دەیە ئەمساڵ لە سێی دەیە پێشانگاکە کرایەوە جیاوازی چییە بوو؟ ڕەنگە یەکێ لە جیاوازیەکانی ئەوە بێت کە ئەم ساڵ باڵین لە بیدایەتی دەیە هێشتا زانکۆکان بە تەواوەتی نەکراونەتەوە و بەشێ لە قەرەباڵغی ئێرە بەهۆی خوێندکارانی زانکۆیە کە بە ئەموو جارێ بە پازیانێنن یان ئی خوارتریش با بڵێن بنەڕەتی و ناوەندی و ئەوانە دو ناوەندی ئەمانە هەمویان کەیان هێن بۆ ئێرە ئەوانە بەشێکی زۆر زۆرن لە قەرەباڵەکردنی ئێرەوە جێی دڵخۆشیە کە ئەوانەیەن ئەم ساڵ بەهۆی پێشخستنی ئەوە ئەوان تا ڕادەیەکی زۆر بێبەش بوون لە پێشانگاکە و من پێم وایە بەشێکە لە چۆڵبوونی ینی پێشانگاکە و بەداخەوە کە ئەمساڵ بەو جۆرە ئێمە پێشانگاکە بینین ڕۆژی وا هەبوو یعنی بە تایبەتی دوو ڕۆژ لەمەوە پێش هەر زۆر زۆر چۆڵ بوو کە هەمووان بێ ئەمەل بوون خۆشببختانە وا خەریکەی دوو ڕۆژە ئیشی لەسەرەکرێت کە تۆزێ قەرەباڵق بکرێتەوە یەکێ لەو شتانەی کە تا ئێستا لە ساڵی پارەکە ئێمە دڵمان پێی خۆش بوو و یارمەتیدەرێکی زۆر زۆر باشیش بوو بۆ قەرەباڵەکردنی ئێرە مەسەلەی کۆبۆن بوو ئێمە کۆبۆن ئەمساڵ قەرار وابوو کە کۆبۆن بێت تا ئێستا کۆبۆن دیار نییە ئەگەر کۆبۆن بێ من دڵنیام قەرەباڵقێکی زۆر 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 زیاترەکەی و جگە لەوەی سوودێکی زۆر زۆر باش لێبێ بۆ خوێنەرەکە. باشە وەکو دەزگاکان وەکو ناوەندەکانی کە بەشداریان کردووە 150 ناوەند بەشداریان کردووە داشکاندن کراوە بۆ ئەوەی کە خەڵکێکی زیاتر بێن بتوانن سوود ببینن لەو ناونیشانانەی کە نمایش کراون؟ بەڵێ بەڵێ بێگومان هەموو هەموو دام و دەزگاکان هەموویان داشکاندنی زۆر زۆر چاکیان کردو ئێمە وەکو خۆمان وەکو دەزگای چاپ و پەخشی سەردەم 30% یعنی کتێبەکانمان ئێمە هەر خۆمان داشکاندنێکەکەین پێش چاپبوونی 30% داشکاندنتان دیسان جاریش کرد 30% ترمان کردوێت کەواتە ئێستا 60% داشکاندن کراوە نەک 60% مەسەلەن جاری وا هەیە کتێبێک خۆمان ئەڵێن با 10% داشکاندی بۆ بکەین پێش چاپبوونی ئەو نرخەی قینە سەری با کەمتر بێت لەو نرخی کە بۆ نمونە تێی ئەچێتەوە هیچ تێچوونەکە کە زۆر زۆری تێچێتوانە بەڵام ئەو نرخەی خۆی کە هەیەتی بۆ نمونە 6000 ئێمە 5000 لەسەردانی جاریچکە هاتوین لێرە 30% داشکێنی 1500 تری لێ بێتەوە ئەنجا هەموو شوێنەکانی تریش داشکاندنیان کردووە بەڵێ ئەم داشکاندنە زۆر زۆر سوودی هەیە بۆ خوێنەرەکان کە بێن لێرە کڕیارەکان بێن لێرە دەرفەتێکی باشە بۆ ئەوەی لێرە کتێبی خۆیان دەستکەوێت و بە نرخێکی هەرزان و بە سەرچاوەیەکی زۆر. کاک دانا باست لە تێچووی کتێب کرد، تێچووی کتێب گۆڕانکاری بەسەرا هاتووە؟ کتێبێک کە چاپ بکرێت بڵاو بکرێتەوە نرخەکەی زۆر زیاتری تێبچێت وەک لە ڕابردوو؟ ئێمە کتێبەکە کارەکەشی چییە؟ ئێمە کتێبەکانمان بەشی هەرە زۆری لە ئێران چاپەکەین. هەر جارێک وەجبەیەک کتێبە نێ مەسەلەن ئێمە ئەم مانگە وەجبەیەک کتێبە نێرین بۆ ئێران بۆمان چاپ بکەن باشە مانگی داهاتوو کە ئەینێرینەوە بە دڵنیاییەوە گرانتر بووە و زۆری چۆتە سەر. بۆ ئەو هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی بەشێکی ڕەنگە پەیوەندی بەوەوە بێ نرخی تمەن ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر یەتە خوارەوە یعنی ئێمە ئێمە مەجبوری لە ئێران چاپی بکەین لە شوێنەکانی تر چاپی ناکەین بەڵام مەسلەی ئاڵوگۆڕی ئەو نرخە یعنی جاری وا هەبوو ئێمە کتێبەکە پرسیارمان کرد وتمان ئەم کتێبە ئەگەر بۆتان بنێرین چەندی تێیەچێت تا جوابیان ناوینەتەوە تا بۆمان ناردوون گرانتر بووە یعنی جاری وایە بە ڕۆژ ڕۆژانە ئەو نرخە گۆڕانکاری بەسەرایەت ئەوە یەکێ زۆر زۆر کێشەیە بۆ ئێمە یعنی جاری وایە ئەو نرخەی کە خینە سەر کتێبەکە تایەتەوە زۆر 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 گرانتری تێچێ بەڵام ئیتر مەجبورین تازە بۆ نرخێک کە دانراوە بۆ هەر بۆ ئەیفرۆشین دەست خۆش بێت کاک دانا ژمارەیەکی زۆر لە دەزگای چاپ و بڵاوکردنەوە بەشداریان کردووە 150 دەزگای چاپ و بڵاوکردنەوە بەشداری کردووە کە 70% لە دەرەوە هاتووە بەشدار بوون لە ئەم پێشانگایەدا. بەشداریکردنی 70% ی دەزگای چاپ و بڵاوکردنەوە ئێوە بە هەلی ئەبینن یان نەخێر؟ کاریگەریی خراپی ئەبێت. بە دڵنیاییەوە زۆر زۆر چاکە و ئەبێ ئیش بکرێت زۆرترین لەوەش زۆرتر دەزگاکانی تر بێن بەشداری بکەن لێرە. ئێمە زۆر زۆر دڵخۆش ئەبین بەوە ڕاستیەکەی ئێمە و ئەمساڵ وەکو دەزگای چاپ و پەخشی سەردەم جگە لەوەی کە خۆمان بەشداریمان کردووە هەوڵێکی زۆر زۆرمان ناوە کە دەزگاکانی تری عەرەبی فارسی ئەوانە بێن لێرە بەشداری بکەن ئێمە کاک ئازاد بەرزنجی وەکو سەرۆکی دەزگاکە خۆی ڕۆیشتۆتە بەغا بە دەزگاکانی ئەوەی وتۆ کە بێن بەشداری بکەن لێرەیە بۆ ئێران ئێمە خەڵکمان ڕاسپاردووە وەکو دەزگای سەردەم خەڵکمان ڕاسپاردووە کە زۆرترین بڵێن ئەو دارن نەشە ئەو دام و دەزگای چاپانەی کە لە ئێران هەن لە ناو دەوڵەتە عەرەبیەکانە هەن بەشداری بکەن لێرە چونکە بەڕاستی خوێنەرێکی زۆری فارس و عەرەبت هەیە بە ئاسانی کتێبیان دەست ناکەوێت وەختێک تۆ بانیانەکەی بۆ ئێرە بە داشکاندنیشەوە کتێبەکانیان ئەهێنن ئەوە دەرفەتێکی زۆر زۆر چاکە بێت بۆیە ئەوە زۆر زۆر جێی دڵخۆشییە کە ئەو شتە بکرێت ئەوە بێ زۆرتر ئیشی لەسەر بکرێت لە ساڵانی داهاتووە. دەستت خۆش بێت کاک دانا زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ ئەو کاتەی کە بە ئێمەت بەخشی ئەگەر شتێکت هەبێت لە کۆتاییا بتەوێت ئاماژەی پێ بەیت. هەر خۆشی و سەرکەوتوویی سەرکەوتنی ئێوە هەر ئەوەی کە پێم وتن پێم خۆشە ئیش لەسەر ئەوە بکەن ئەو دەزگایانەی کە بە جدی ئیش دەکەن و پێتان وایە کتێبەکانیان سەرچاوەکانیان جیاوازە لەو شوێنە بازاڕییەکان زۆرتر گرنگیان پێبەن دەست خۆشتان لەکەم. دەستان خۆش بێت سەردەم کاری باشی کردووە و هیوادارین هەر بەردەوام بێت لە کار و خزمەتەکانیان دەست و چاو خۆش بێت کاک دانا زۆر زۆر خۆشحاڵ بووین ئازیزان و خۆشەویستان لەگەڵتان بەردەوامین بەڵام لە ئێستایا پشوویەکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاوتان نەبێت لە حوتەمین پێشانگای نێودەوڵەتی کتێب خولی سەرۆک تاڵەبانی لەگەڵتان بەردەوامین و کورسات مەگەزینتان لە پێشانگاکەوە پێشکەشەکەین جارێکی دیکە هەر باس لە کتێبەکەین تەوەرەکەی دیکەشمان هەر سەبارەت بە دونیای کتێبە لەگەڵ گۆڕانکارییەکان و تەوژمی خێرای تەکنەلۆژیادا چۆن جارێکی دیکە کتێب بکەینەوە بە سەرچاوەیەکی دروستی زانیاریەکانمان چۆن جارێکی دیکە کتێب بکەینەوە بە کەلتور لە نێوان خێزان و و کۆمەڵگەدا ڕۆڵی دەزگای چاپ و پەخشی سەردەم ڕۆڵی ناوەندەکان لە بڵاوکردنەوەی کتێبدا چییە؟ گفتوگۆی ئەم پرسە دەکەم، گفتوگۆی ئەم تەوەرە ئەکەم لەگەڵ زۆر بەڕێز وریا حەسەن بەڕێوبەری دەزگای ڕۆشنبیری جەمال عیرفان. کاک وریا سڵاوت لێبێ، ئەم کاتەو باش، زۆر سڵاو لێوەی، زۆر سپاس. کاک وریا چەند خولێکمان تێپەڕاندووە وەکو پێشانگای نێودەوڵەتی، ئەگەر تەنها سلێمانی بە نمونە وەربگرین، لە شارەکانی دیکەش بێگومان پێشانگای زۆر گەورە تایبەت بە کتێب کراوەتەوە. ئێوە چۆن ئەم پێشانگایانە ئەبینن؟ ئایا بەرەو پێشچوون ئەبینن لە هاتنی زیاتری خوێنەرە بۆ پێشەنگاکان؟ بێگومان ئەوەی کە ئیستا لە کوردستان ئێمە بینی وەکو دەزگای ڕۆشنبیری جەمال عیرفان بێگومان بە بەشداریمان لە سەرەتایترین خولەکانی پێشەنگا تاکو ئێستا گۆڕانکاریەکان بێگومان بەرچاون یەکەم ئێمە لە ئاستی تەکنیکی و لە ئاستی شوێن و لە ئاستی کارکردنە ناو پێشەنگاگانە لە ژینگەی پێشەنگاگە بێگومان پێشکەوتنێکی باش هەیە لەگەڵیشە ئەو مێتۆدانە کە ساڵانە ئێمە وەریانەگرین و بەکاریانەهێنین و لێرە ناو پێشەنگاگانا بێگومان توانیویەتی گۆڕانکاریی باش بە خۆیەوە بینێ وردە وردە ئیتر ئەگاتە ئاستی پێشەنگا بەناوبانگ و نێودەوڵەتیەکان کە ئیستا هەیە بەڵام وتم ئەمانەش هەمووی کاری ئەوێت و ئەزموونی ئەوێت کە بێگومان ئێمە لە سەرەتای ڕێگەیان بێت تا بە ئێستا. گشتی پێشانگاکەی ئەمساڵ چۆن ئەبینن حەوتەمین خولی پێشانگای نێودەوڵەتی لە شاری سلێمانی گەرم و گوڕیە بینن پێشانگاکەیە؟ لایەنێکی گشتی پێشەنگاگە ئەوەیە کە ئێمە کاتی پێشەنگاگە پێش خرا بێگومان بەهۆی ساڕۆژی وەفاتی بەڕێز سەرۆک جەلال تاڵەبانیە بەڵام بێگومان پێشوازی خەڵک کات و سات ناناسێ ئەمە یەک دویش ئەوەی کە ئیستەی بینین لە پێنجمین ڕۆژی پێشەنگاگەین باوەڕەکەم هەندێک کاتمان لە بەردەستە بە گوێرەی ئەوەی کە لە ساڵەکانی ڕابردووە ڕۆتینێکی باشتر هەبوو بێت یان ئیمساڵ ئەتوان بڵێم گۆڕانکاریەکە هەیە کە ئەمساڵ باشترە بەڵام باوەڕەکەم لە پێنج ڕۆژە داهاتوویشمان نابێ باشتریش بێ چونکە وردە وردێتە مەسلەی خوێندنگاگان و زانکۆگانەوانە ئەبینین ڕۆژانە ئیستا لێرە. باشە خوێندکار زۆر سەردانەکات بۆ پێشەنگەکە؟ بێگومان یەکێک لەو جیلانەی کۆمەڵگا کە ئیستا بە تایبەتی یەن بۆ پێشەنگاگە یانی سەر لە ڕێگەی ڕێکخستنیان لە ڕێگەی مەکتەب و قوتابخانە و شوێنەکانی خۆیانەوە ئەوە خوێندکاران و بێگومان ڕۆژانە چەندین گروپی جیاواز لە چەندین خوێندگا جیاوازەوە یەن. باشە خوێنەری ئێمە بەدوای چیا گەڕێ کاک کاک وریا کتێب بەدوای کتێبێکا گەڕێ کە ناوەڕۆکێکی کورت و خێرای هەبێت بگات بە کۆتاییەکەی یان بەدوای کتێبێکی قوڵ و درێژخایەن ناگەڕێت؟ لە ڕاستیا ئێمە ناتوانین وەکو توێژینەوەیەکی زانستی تا ئێستا نەکراوە کە تاکی کورد زیاتر بایەخ بە چ بابەتێک دا، بەڵام بە گوێرەی ئەزموونی خۆمان لە دەزگاگەی خۆمان و لە کارکردنی خۆمانە خوێنەرەکانمان توان بڵین دابەش بوو مەسەر سێ چوار گروپە کە سەرەکیترین گروپیان بابەتی فەلسەفە و مێژووە جی لە گەنجەکانمان عادەتەن بابەتی ئەدەبیات و ڕۆمان و بابەتە فانتازیا و نووسینە کورت و سەرنج ڕاکێشەکانیانە بەڵام ئێمە جیلێکی خوێنەری ڕاستەقینەمانەیە کاوانە ئێمە لە ڕۆژان لەگەڵ یانە لە پەیوەندی بەردەوامین ئەتوانم بڵێم ئەوانە خوێنەرە ڕاستەقینەگانی مێژوو و فەلسەفەن لە لای ئێمە بە تایبەتی چۆن ئێمە بوارەکەمان زیاتر ئەو بوارەیە. ئەوانەی کە هاتوونەتە پێشانگاکە سەردانی ناوەندەکەی ئێوەیان کردووە لە پێشانگایەدا زیاتر کام جۆری خوێنەرە بووە؟ باوەڕەکەم من وتم چۆن بابەتەکانمان زیاتر فکر و مێژوو و فەلسەفەیە زۆرتریش ئەو کەسانەن کە ساڵانێکی باشە بەردەوامە خوێندنەوە هەرچەند با لە بیرمان نەچێت جیلێکی باشی گەنجی ئیستا خەریکی خوێندنەوەی ئەو بوارانەیە کە ئەمەیش ئەتوانم بڵێم بابەتێکی سەرنجڕاکێشە چۆن دنیای ئیمڕۆژیا لە دنیای تەکنەلۆژیا لە دنیای ئەو ڕەنگا ڕەنگی کە لە سۆسیال میدیای بینی گەنجێک دابنیشێت زنجیرەیەکی مێژوویی دوانزە سیانزە بەرگی بخوێنێتەوە ئەمە بۆی تۆزێک سەرنجڕاکێشە بەڵام هەیە گەنجیشمان هەیە کە بە تایبەتی لە بواری فەلسەفە و مێژووە خوێنێتەوە بە شێوەیەکی بەردەوام بە قوڵیش. باشە بانگەشە بۆ کتێبێک کتێبەکە پڕفرۆش ئەکات، بەڵام هەندێک کات ئەوانەی کە خوێنەری ئەو کتێبەن بێ گوێدانە ناوەڕۆکەکەی ئەچن کتێبەکە ئەکڕن. بەڕێزتان قسەتان چیە لەو بارەیەوە؟ من هەموو کاتێک ئەڵێم ڕاستە بەرگی کتێب ناونیشانی کتێب جوان و سەرنجڕاکێش بێ بەڵام ناوەڕۆکی کتێب بێگومان گرینگە کتێب یەکێ لەو بابەتانە ناتوانانی بە بابم دەستەواژە لێ بەلاساییکردنەوە چێژی لێ ببینیت من برادەرەکەم ئەو کتێبەی کڕیوە یا ئەوەی هەڵبژاردووە منیش دەتوانم نا تەبیعەتی مرۆڤ زانستی مرۆڤ پسپۆڕی مرۆڤ تێگەیشتنی مرۆڤ ئەتوانێت گۆڕانکاری لەوەیا بکا کە ئایا ئەم کتێبە کە بۆ من سەرنجڕاکێش بێت ڕەنگە بۆ هاوڕێیەکی ترم بۆ براگەیم خۆم ئەو سەرنجڕاکێشیە نەبێ ئەمەیە کە پێمان ئەڵێت بەڕاستی پێویستە پسپۆڕیانە بخوێنینەوە هەڵبژاردنەکانمان بە شێوەیەکی پسپۆڕیانە بێ ئایا ئامانجمان لە کڕینی کتێبەکە چییە و ئامانجمان لە خوێندنەوەی کتێبەکە چییە هەندێک کتێب هەیە بەس تەنیا بۆ ئەوەی چێژیگی تایبەتی هەیە بۆت ئەیخوێندە بەڵام هەندێکی هەیە سەرڕای چێژەکە تۆ لایەنە پسپۆڕیەکەش ئەبێ لەبەر چاو بگری کە چیت پێ ئەبەخشێت و توانێت چی لێ وەربگری و چی فێربی چۆن کتێب ئەو تاکە داهێنانەی مرۆڤایەتیە کە هەموو کاتێ بەخشەندە بووە هەموو کاتێ شتی پێ بەخشیوی ئێمە ئامانجمان چی بێ لە کتێبەکە کە ئەیکڕینەوە ئەیخوێنینەوە ئەوە پێمان ئەڵێ توانین چی کتێبێک هەڵبژێرین. باشە کاک وریا پێتان وایە ئەو کتێبانەی بە تایبەتی لە ئێستایا ئەو کتێبانەی کە پەیوەندیان بە گەشەپێدان و هاندانەوە هەیە، بە تایبەتی گەنجان کە حەزیان بەم جۆرە کتێبانەیە، شوێنی کتێبە ئەدەبی و فەلسەفییەکانی گرتبێتەوە؟ لە ڕاستیا من خۆم لەوانەیە ئەمە ڕایە من ڕایگی شەخسی خۆمە، بەڵام من لەو قەناعەتەیان بابەتی گەشەپێدان یان ئەو بابەتانە کە هاندانی تیایە تەنیا کتێبەکە تێری ناکا، بەڵکو تۆ ژینگەیەکی تایبەت تەوێ، ئەوەی کە بۆ نموونە نووسەرێکی بەڕێز لە یەکێک لە وڵاتەکانی ئوروپا نووسیویەتی بەهۆی ژینگەیەکە کە تیا ژیاوە گەیشتوێتەوە ئەنجامێک کە ئەم کتێبە توانێت بنووسێت بەڵام ئەم ژینگەیە بۆ ئایا بۆ وڵاتی ئێمە بۆ نیشتیمانی ئێمە بۆ ئەم ناوچەیە هەمان ژینگەیەکە کە لە ئوروپا فەراهەمە نەخێر بێگومان هێندێک بابەتەیە کە وتم کە ئەیخوێنیتەوە کتێبەکان بە تایبەتی من خۆم بەهۆی ئەزمموی چەند ساڵم و لەم بوارە هێندێک لەو کتێبانە کە خوێنیتەوە لە خەیاڵیش تێپەڕیوە یعنی ئینسان ناتوانێت بە واقعەوە بکاتە بەرنامەیەک و پێ بگات. زۆریشمان هەیە لەو کتێبانە کە هاوڕەنگی ئەوانەن کە ئەتوانم بڵێم تەنیا لە چوارچێوەی نووسین نامێنێتەوە، بکردن بە پراکتیک و کردن بەو ئەمری واقع لە ژیانە مەحاڵە. بۆ ئەوەی کە وتم ئەو ژینگەیە نە بۆ ئێمە فەراهەمە، نە بە دڵنیاییشەوە توانم بڵێم بۆ هیچ مرۆڤێ لەسەر ڕووی زەویا لە ئیمڕۆیا فەراهەمە بێ کە بتوانیت بە 30 ڕۆژ دەوڵەمەند بیت. بە ساڵێک بتوانانی بیتە بەڵێ زۆرن لەو ناونیشانە سەرنجڕاکێشانە ئەمە مەحاڵە. چۆن ببمە ملیۆنەر و نازانم کۆمەڵێک ناونیشانی زۆر سەرنجڕاکێش ئەو کەسە دانێن کە بۆ کتێبەکان. کتێبەکەی بە ناوی من چۆن بیمە ملیۆنێر وابزانم کتێبەکەی لە سەر ئەرکی شوێنێکی تر چاپ کرد یانێ بوون بە ملیۆنێر من پێویستی من بەوەیە مەبەستم ئەو کتێبە نییە بۆ ببورە بەس نموونە باوە. مەبەستم ئەمە بە نموونەیەک هێنامەوە زۆرن ئەو ناونیشانانەی کە زۆر بەس سەرنجڕاکێشن بەس بەڵام ناوەڕۆکا هیچ ڕەنگە لە ناوەڕۆکا نابێت بە مەبەستم واقع. کتێبێکی دیاریکراو نییە بێگومان بەڵام لە نابێت بە واقع. ناوەڕۆکا ڕەنگە وا نەبێت. نابێت بە واقع چۆن وتم ئەو ژینگەیە کە ئەو کتێبە باسی ئەکات پێویستە هەموو شتەکانی 100% فەراهەم بێت باوەڕ ناکەم هیچ کۆمەڵگایەکی هیچ تاکێکی لە کۆمەڵگای ئیمڕۆی دنیاە ئەو ژینگەیە بۆ کراوەیە بۆ فەراهەم بێ بۆ تەواویە پێ فەراهەم بێ کە بتوانێت بگات بەوەی کە لە ماوەیەگا بێت بە خاوەن ئەو شتێک کە لەو کتێبە باسەکە مەحاڵە. باشە کاک وریا زنجیرێکی فەلسەفیتان هەیە چۆن باسی ئەم زنجیرە فەلسەفیە کەیت کە لێرە نمایش کراوە لە ستۆدیۆکەی ئێمەیە. ئەمە یەکێک لەو زنجیرانەیە کە دەزگاگەمان، دەزگای ڕۆشنبیری جەماع عیرفان بۆ ئەم پێشەنگایە خستوێتە بەردەستی خوێنەران. بەڵێ. کاتوانم بڵێم یەکێک لە هەرە دەوڵەمەندترین سەرچاوەگانی ئینسایکلۆپیدیای فەلسەفیە لە ئێستای ڕۆژهەڵاتی ناوینە بە تایبەت بۆ بواری فەلسەفەی ڕۆژهەڵاتی لەگەڵیشیا هاوپێجی ئەوە دوو بەرگی لەم ئینسایکلوپیدیا ئینسایکلوپیدیا ڕۆژهەڵات ناسانە واتە ئێمە لە دەستخستنی ئەم کتێبە توانم بڵێم 80 بۆ نەوەی ئەو شتێکە لە فەلسەفەی ڕۆژهەڵاتی پێویستمانە بەدەستیخین ئەمە وەکو مێژووی فەلسەفەی کاپلسۆن وەکو مێژووی شارستانی وەکو مێژووی فەلسەفەی ڕاجیش کە دەستگاگەمان وەکو زنجیرە بڵاویان نەکات و بێگومان ئەتوانێت کتێبخانەی کوردی ڕزگار کات و دەوڵەمەنی کا بە ئەو سەرچاوانە کە لە ئیمڕۆی جیهانا پێویستیان پێ بە یەکێ لەمانە مەیە کە توانم بڵێم بە خۆشحاڵیەوە ئیسە کورد خاوەنی ئینسایکلۆپیدیاگی فەلسەفیە کە گەورەترین بیرمەند و ئەتوانم بڵێم خاوەن فکری ڕۆژهەڵاتی ناوین عەبدولڕەحمان بەدەوی نووسێت و یەکێ لە هەرە کەسە بەڕێزەکانی ئەم نیشتمانە ئێمە ماوەی چەند ساڵ تەمەنی بەخشیت کە مامۆستا عومەر عەلی غەفور کە کردی بە کوردی یعنی ئێستا ئێمە توانم بڵێم وەکو خۆم یەکێ لە خوێنەرەکانی بواری فەلسەفەم لەو ڕۆژەکە ئەم کتێبە بەدەستم گەیشتووە هەست دەکەم خەریکم وردە وردە ئەو کەلێن و ئەو بۆشایی و ئەو ئاستەنگان لە بواری خوێندنەوەی فەلسەفەیە هەمبوو نامێنێ چونکە بۆتە گۆچانێکی دەستی هەر کەسێک کە بیەوێت لە بواری فەلسەفەیا بخوێنێتەوە ئەتوانم ڕێنوێنیی باشی بکات. کێن ئەوانەی کە خوێنەری ئەم جۆرە کتێبانەن؟ بێگومان ئەو کەسانە کە بواری فەلسەفەیا بە قووڵییە خوێندنەوە، خوێنەرێکی جدی بواری فەلسەفەن، ئەم کتێبە بووەتە هێنێک بۆ ئەوان، بووەتە دیارییەکی بەڕاستی بۆ ئەوان. باشە مێژووی فەلسەفەی کاپستۆن ئەگەر باسێکی ئەوشمان بۆ بکەی کە لە دەزگاکەی ئێوە بۆ ئەم خولەی پێشانگای نێودەوڵەتی کتێب لە سلێمانی نمایشتان کردووە. مێژووی فەلسەفەی کاپستۆنیش هەر وەکوو زنجیرەگانی تر وەکو مێژووی فەلسەفەی ڕاتلیج کە هەر یان دوو ڕوانگە جیاواز لە مێژووی فەلسەفەی جیهان پێمانسە بە تایبەتی فەلسەفەی ڕۆژاوایی ئەتوانم بڵێم بۆشایی نەهێشتوەتەوە لە تێگەیشتن و خوێندنەوەی فەلسەفەی ڕۆژاوایی هاوشانیەوە عەبدولڕەحمان بەدەوی و ئەم زنجیرەیە فەلسەفەی ڕۆژهەڵاتیمان بۆ پێناسە کات و ئەتوانم بڵێم پێمانە ناسێنێ ئەمە وامان لێکا کە ئەگەر خوێنەری بواری فەلسەفە بین بە گشتی و فەلسەفەی ڕۆژهەڵاتی و ڕۆژاواییمان بوێت لێ تێبگەین، ئەم سێ زنجیرەیە توانم بڵێم کەلێنێکت بۆ نایەڵێتەوە کە بیری لێ بکەیتەوە. باشە چ ناونیشانێکی تر هەیە بۆ ئەم خولەی پێشانگاکە نمایشتان کردبێت بەڵام پێشتر نمایش نەکرابێت؟ مەبەستم لە ناونیشانی سەرنجڕاکێشە چونکە دڵنیام کە ناونیشانی زۆرتان نمایش کردووە. دەزگاگەی ئێمە ئەتوانم بڵێم یەکێ لەو دەزگایانە یا تاکە دەزگا بووە کە توانیتی بە 113 ناونیشانی نوێ بۆم پێشەنگایە بەشدار بێت. 113 ناونیشانی نوێ کە بۆ یەکەم جارە پێشەنگایە لەم درگایە هاتۆتە ژوورە کۆتێت بەردیدی خوێنەرە کە زیاتر لە 50 ناونیشانی لە زنجیرە کتێبەکانی زانکۆی ئۆکسفۆردە کە دەزگاگەمان وەکو پرۆژەیەک زیاتر لە چوار ساڵ کار لەسەر یەکات و ئەتوانم بڵێم هەموو زانستەکان لە خۆیان گرێ غێر لەوە ئەتوانم بڵێم کۆبەرهەمی نووسەری و بیرمەندی کورد ئیبراهیمی یونیسی کە بە زنجیرێکی حوت کتێبی هەر دەستگاگەمان بڵاوی کردوەتەوە هاوشان لەگەڵەوە زیاتر لە یانزە کتێب لە بواری مێژووی کووردا کە بە شێوەیەکی زنجیرەیی لە دەستگاگەمان بڵاو بووەتەوە زنجیرەی کتێب لەسەر سەلاحەدینی ئەیوبیە کە هاتووە لە قۆناغە مێژوویەکان لە ڕوانگە جیاوازەکان و کاری لەسەر کرا و چاپ و بڵاو کراوەتەوە هاوکات زنجیرێک لە بواری نوستالۆژیامان هەیە زنجیرێک لە بواری زیرەکی دەستکردمان هەیە کە کورتەیە جارە لە سەرەتاگانین هەموو هەوڵمان داوە هەموو بوارەکان کاری لەسەر بکەین لە بواری ئەدەبیاتە لە بواری مێژووە لە بواری فەلسەفەیە لە بواری زانستە جیاوازەکان هاتوان بڵم دەیان زنجیرەمان لە پێشنگایە بە تایبەتی نمایش کردووە کە تایسە لە کتێبخانەی کوردیان نەبووە. داشکاندنتان کردووە؟ ئێمە دەزگاکانتان چۆنە؟ ئێمە دەزگاکەمان بەوە ناسراوە کە خۆشکەرە داشکاندنەکان؟ بێگومان ئێمە دەزگاکەمان لە سەرەتای دامەزرانی و تاکو ئیستا دەزگاکی قازانج نەویست بووین لەگەڵ ئەوەیشا زۆربەی خەڵک ئەمە خوێنەرانم ڕایە ئەڵێن دۆستی خوێنەرن داشکانمان لە ڕێژەی 120 تا 150 بۆ خوێنەران کردووە ئێمە هەر کتێبێکمان کە زنجیرەکان بە تایبەتی مەبەستمان گەیشتنیەتی بە ماڵ و ناو کتێبخانەی کورد لەگەڵ ئەوەیشا تێچووەکەی چەندێکی زۆر لەسەرمان ئەکەوێت، دیسانەوە زنجیرە کتێبەکانمان بە نرخێکی هەرزانتر لە تێچووەکەی ئەدەین بەدەست خوێنەرەوە بۆیە کە بتوانێت سوودی لێ وەربگرێت و بتوانێت لە داهاتووا وەکو کورد لە ڕەفەی کتێبخانەگەیا و لە بیرگەیا و لە مێشکیا بتوانێت ئەم کتێبانە هەڵگرێت و سوودی لێ وەربگرێت. کاک وریا زۆر باس لەوە ئەکرێ کە خوێنەر کەم بۆتەوە، بە ڕای بەڕێزتان ئێوەش هەر ئەڵێن خوێنەر کەم بۆتەوە؟ من وەکو خۆم هیچ توێژینەوەیەکی زانستیم نەبینیوە لە ڕاستیا لە ئاستی ڕۆژهەڵاتی ناوینە بە گشتی و لە کوردستانیشدا بە تایبەتی کرابێت لەسەر وایە کە ڕێژەی خوێنەران لە پای ساڵانی ڕابردوو کەم بیکردوە یا زیای کردوە من بێگومان ئەڵێم ڕێک پێچەوانە بێتەوە چونکە ئێمە ئیستا جیلی گەنجمان هەیە کە لە سەرەتای چوون بۆ ناو قوتابخانەوە تا ئیستا بە کۆمەڵی ئامرازی تەکنیکیەوە کۆمەڵە سەرچاوە جیاوازە ناسێ بێگومان ئەبێ بە خوێنەریش لە داهاتووە. لەگەڵیشیا کەسە بیرمەند و نووسەر و مامۆستاگانمان بێگومان ئەخوێننەوە کە ئیسە لەم تەمەنەی تەمەنیان لە سەروی پەنجاگانیشەوە لە سەروی شەستەکانەوە باوەڕەکەم ئەوەی کە بڵین خوێنەر کەم بۆ تۆ نەخێر لەوانەیە ڕەنگاوڕەنگی لە خوێندنەوە و لە ڕەنگاوڕەنگی لە سەرچاوەکانە وای کردبێ کە نەتوانین دەستنیشانی ئەو بکەین. لە ڕابردوو ئەم ڕەنگاوڕەنگییە نەبووە. ڕەنگە من یەکێ لەو کەسانەم کە تەمەنێکی وایشم نەبێت، بەڵام هێندێک جار بۆ دەستخستنی سەرچاوەیەکی ئەچووم بە دەیان شوێن ئەگەڕام، بە دەیان کەسم ئەگوت، بەڵام ئیستا بە ئاسانی لە یەک گەڕان بەناو پێشەنگایەکی ئابوو شێوەیەوە ئەتوانم پێ ئەمە دەست بخەم. لەبەرئەوەیش باوەڕەکەم خوێنەر نە تەنیا کەمی نەکردووە، بەڵکو ڕەنگاوڕەنگی لە خوێندنەوەیا بۆ ئەوە دروست بووە. ئەوترێ کاک وریا؟ یان؟ بۆ ئەوە ئەوترێت؟ بۆ باس لەوە ئەکرێت کە خوێنەر کەم بۆتەوە لە کاتێکا کە وەکو بەڕێزت باست کرد هیچ توێژینەوەیەک نییە، هیچ ئامارێکی فەرمی لەبەر دەسا نییە کە بەڵێ بەڕاستی خوێنەر کەم بۆتەوە. لە ڕاستیا پشتبەستن بە توێژینەوەگان لە هەموو بوارەگانا ئەتوانێت ئەو ڕێنیشاندەری یا ئەو ڕووناککەرەوەی ئەو ڕێگە بێ کە ئێمە قسەی لەسەر ئەکەین. بەڵام باوەڕ ناکەم من وەکو خۆم تەنانەت ئێمە لە ساڵی ڕابردووە یەکێ لە دەزگاگانی ڕاگەیاندنی ئەم شارەی خۆمان و نیشتمانەی خۆمان ڕاپرسیی لەسەر دەزگاگەی ئێمە و خوێنەرەکانی کرد. ئەنجامنامەگەژی بڵاو کردەوە لە چوارچێوەی کتێبێکا کە ئێمەیش تەداخولێکمان لەو مەوزوعەیا نەبوو. دوایی کە ئێمە دامان بەدەست خوێنەر و خۆمانیش تەنانەت خوێنمان تازە تێگەیشتین چون ڕاپرسییەکەی ئێمەیش نەمانبینی بوو. ئەوان هاتوون لەگەڵ خوێنەرەکانی ئێمەیا بە شێوەی جیاواز پەیوەندییان دروست کردووە قسەیان کردووە. دوایی تێگەیشتن نەخێر ئێمە لەوانەیە هەندێک سەرچاوە هەبووبی یا هەندێک بابەت هەبوو هەندێک بوار هەبووبێ گرنگی کەمترمان پێدابێت لە بوارەکانی تر ئەمساڵ کاری زیاتری لەسەر دەکەین بە چاو بەرچاوڕوونی ئەو توێژینەوەیە کە ئەو ڕاپرسیە کە لە دەستگاگەمان ناکراوە لەبەرەوە باوەڕەکەم ئەوە نابێ بە بابەتێکی منطقی کە ئێمە وابزانین خوێنەر کەم بۆتەوە نەخێر ڕەنگا ڕەنگیگی لە کتێبەکان و لەسەر چاوەگانە هەیە لەبەرەوەیش دابەشبوونی گیژە بێ هەبێت هەتا توێژینەوەیەکی ڕاستەقینە و زانستیش نەبێت ناتوانین دەستنیشانی ئەو ڕێژەیە بکەین بەڵام لەو قەناعەتیانیم کە خوێنەر کەم بووبێتەوە. باشە کاک وریا ڕۆڵی ناوەندەکان دەزگاکانی چاپ و بڵاوکردنەوە چییە لە من ناڵێم خوێنەر کەم بووە و ئێستا بمانەوێت زیایی کەین بەڵکو زیاترکردنی خوێنەر و زیادکردنی حەزی تاکی کورد بۆ کتێب. بێگومان ئەوەی کە ئیستا ئەمەرکە بەڕاستی لە ئیستایە لە کوردستانە لەسەر شانی دەزگاگانی دەزگا ڕۆشنبیری و ناوەندەکانی چاپ و بڵاوکردنەوەیە کە خەریکن کار لەسەر ئەم بوارە ئەکەن ئەمە ئەگەر مەسەڵەن بڵێین دەزگە وەزارەتی ڕۆشنبیری یا هەندام و دەزگایگی حکومی بێت هاوپایەمانە کارکە بێگومان ئەنجام و نەتیجەگی باشترمانە بەڵام لە ئیستا ئەرکە لەسەر دامەزراوە و دەزگا ڕۆشنبیریەکان لە ڕاستە من ئەتوانم بڵێم دەزگا ڕۆشنبیریەکان ئەبێت بەڕاستی ئەو پردی پەیوەندی خۆیان و خوێنەر بەردەوام دروست بکەن، داواکارییەکانی خوێنەر، سەلیقەی خوێنەر و لەگەڵی جیا ڕەخنە و تێبینییەکانی خوێنەر لەگەڵ ئەمانەیە بوون بە پردێکی بوون بە ماڵێک بۆ نووسەر و وەرگێڕەکانی نیشتمانەکەی خۆمان بۆیە کە خوێنەریش بە ئاسانی دەستی پێیان ڕابگات ئەمە وا کات کە هەم خوێنەر هەست بەو جیاوازی و دووری نێوان خۆی و نووسەر وەرگێڕەکان نەکا هەمیش دەزگاکان بەردەوام لە گەشابن بۆیە کە ئەتوانن ڕای خوێنەر و ئەو کەسانە وەربگرن کە سەردانیان ئەکات و لەگەڵی ژیا ئەم ڕایە بخەنە ناو کار و چالاکیگانیان و لە داهاتووا بتوانن دەوڵەمەنی بکەن ئەمەش وا ئەکا کە بێگومان من وەکو خۆم ئەڵێم هەندێک دەزگا هەیە کە کار لە بوارەگەی ئاکا بۆی کە خوێنەر ببێتە دۆستی کتێب ئێمە یەکی لەو دەزگایانە یا دەزگای هاوشێوەی خۆمان لە نیشتمانی خۆمان لە کوردستانە زۆر زۆرن کە قازانج نەویستانە خەریکن ئەم تێکۆشانە ئەکەن ئەتواننیش بێگومان ئەم ڕۆڵە جێبەجێ بکەن لە ناو کۆمەڵگایە کە تاک بە کتێب ئاشتکەنەوە و لەگەڵ ئاشکردنەوەی ژیا توان بڵێم خوێنەری نوێ و خوێنەری باش بەرهەم بێنەوە کە لە داهاتوی نیشتمانەکەمانە بێگومان لە مەعریفە و لە زانستیەوان سوود وەرەگرن. باشە باست لە خوێنەری نوێ کرد، ڕۆڵی خوێندنگە و ناوەندە پەروەردەیەکان چییە؟ کاتی ئەوە نییە بەڕاستی ئێمە لە خوێندنگەی سەرەتاییەوە یا لە پێش سەرەتایی لە باخچەکانەوە وانەیەک هەبێت تایبەت بە فێرکردنی منداڵ و خوێندکاران بە ئاشنایان بکەن بە کتێب و بخوێننەوە؟ سوپاس بۆ ئەو پرسیارە، لە ڕاستیا ئەم ئەرکە لە دوای خێزان لە خوێندنگاگانە لە ڕۆژگاری ئەمڕۆمانە. ئێمە دیسانەوە بۆ ئەمەیش بابەتمان هەبوو، بۆ دیسانەوە بۆ ئەمەیش کار و تێکۆشان و چالاکیمان هەبوو وەکو دەزگاگەی خۆمان. ئێمە لە ماوەی پێنج ساڵی ڕابردووە زیاتر لە 100,000 کتێبمان بە ناوەندەکانی خوێندن بەخشیوە لە ڕێگەی دامەزراوەیەکی خێرخوازی کە پەیوەندیدارن بە خۆمان و دامەزراوەی کەریمی عەلەکە هاتین هەستمان بەمە کرد کە هێندێ ناوچە هەیە، هێندێ خوێندنگە هەیە کە دوورە دەستن یان لە بواری مادی و لە ناوچانەن کە توانای مادی زۆر لاواز یان کەمە. ئێمە هاتین ئەم پرۆژەیەمان دانا و لە چەند پەکەیجە 100,000 کتێبمان بەخشیوە بە ناوەندەکانی خوێندن تاکو ئیستا و ئیستەیش بەردەوامە. لەگەڵ ئەوەیا هاتین پۆستەری کەسایەتیە سیاسی، ڕووناکبیر، نووسەر، شاعیر و کەسە ناودارەکانی ئەم نیشتمانەی خۆمان ئەگەر بۆ یەک دەیەقە خزمەتیان بە کورد و دۆزی کورد کردبێ، پۆستەرەکانیشمان بە ژیاننامە چاپ کردووە و بەخشیمانە بە ناوەندەکانی خوێندن بەو ئامانجەی کە بتوانین. تاکی کورد ئەو گەنجانە ئەو تازە پێگەیشتوانە بکێشین بەلای کتێبا ئەمەش بێگومان وتم نەتەنیا دەستگاگە ئێمە چەندین چالاکی هاوشێوەوە کراوە کە توانین جیلی نوێمان لە خوێندگاگانەوە پەروەردەکەین هەبوونی وانەیەک هەبوونی چەند سەعات لە هەفتەیەگا بۆ خوێندنەوەی کتێب لە ناوەندەکانی خوێندن ئەتوانم بڵێم ئەو شتەیە کە ئەتوانێت خەونی دەیان ساڵێ ئێمە و ناوەندەکانی وەکو ئێمە بەدی بێنێ وەکو چۆن لە دنیای دەرەوەی خۆمانە ئەمە بووەتە بابەتێکی ڕۆتینی و کتێب بەردەوام لە ناو ناوەندەکانی خوێندن و لە ساعتەکانی خوێندنە کتێبی نوێ دەرەوەی ئەو بابەتانەی خوێندنە خوێنرێت و سوودی وەرەگی ئەمەش واکا کە تاکە ئێمە گەنجی ئێمە مناڵی ئێمە وردە وردە فێر بێت بەوەی کە غەیر لە بابەتەکانی قوتابخانە ئەتوانێت سوود لە زانست و مەنهەج و کتێبەکانی تر وەربگرێت کە ئەمەش توانێت لە دنیای ئیمڕۆژی ئێمەیە ئەو پێشکەوتنەیە کە ئەیبینیت هۆکارەکەی ئێمە لە وڵاتانی ترا ئەتوانێت لە وڵاتەکەی ئێمەشدا بەدی بێت. کاک وریا ڕۆڵی تەکنۆلۆژیا چۆن باس دەکەن؟ تەکنۆلۆژیا بەڕای من شتێکی زۆر باشە بەڵام لایەنی باشی تەکنۆلۆژیا لایەنی باشەکەی چیە و لایەنی خراپەکەی چیە؟ بەڕای من ئەوەی کە تەکنۆلۆژیا بە مرۆڤایەتی بەخشیوە لەگەڵ باشیەکانی ئەڵبەتە ناتوانین بەراوردی کەین بە لایەنە خراپەکەی چۆن ئەوەندە باشی پێ بەخشین ئەوەندە شتی دەوڵەمەنی کردوین لە هەموو بوارەکانە بەڵام چۆنیەتی بەکارهێنانە کە ئێمە پێمان ئەڵێت ئایا سوودێکی باشمان لە تەکنۆلۆژیا وەرگرت یان نا ئیستا ئێمە لە سەردەمی زیرەکی دەستکردای ئێمە ئەگەر باسی کتێب و باسی خوێندنەوە بکەین سوودێکی باشمان لێ وەرگرتووە یان نەخێر بە پێچەوانەوە؟ بێگومان ئێمە خەریکین لە ڕێگەی تەکنۆلۆژیای سەردەمەوە دەستمان ئەگاتە کتێبێک لە دوورترین ناوچەی جیهانە لە ئێمە ئەنووسرێت، بە چەند چرکە لە ڕێگەی تەکنۆلۆژیاوە ئەگاتە دەست ئێمە، بە چەند سەعاتێک لە ڕێگەی تەکنۆلۆژیاوە شرۆڤەکاری و وەرگێڕانی بۆ ئەکرێت، ئەمە پێمان ئەڵێت کە تەکنۆلۆژیا و خزمەتە گەورەیە کە بە مرۆڤایەتی کردووە، لە مەسەلەی کتێبیشدا هەمان شێوەیە، بەڵام ئایا بە بوارەکانی تر چۆن بەکاریهێنین، وتم کولتووری بەکارهێنانەکەمان لە تەکنۆلۆژیا بوارەکانی ئامێرەکانی پەیوەندی و تەکنۆلۆژیایە، ئەمە بابەتێکە کە کولتووری بۆ دروست کرێ وەکو ئەوەی کە لە هەموو وڵاتانا وەکو ئێمەن، هیچ وڵاتێکمان نییە، هیچ شوێنێکمان نییە لە جیهانا کە تەکنۆلۆژیا هەموو خەڵک بە شێوە باشەکەی بەکاری بێنێت. بێگومان بەشی خراپیشی هەیە، بەڵام بە کولتوورکردنی ئەوە، دروست بەکارهێنانی ئامێرە تەکنۆلۆژییەکان ئەتوانێت درگایەکی گەورەمان بە ڕووی جیهانا پێ بکاتەوە کە ئەمە لە ڕابردووە لەوانەیە بۆ بابەتێکی زۆر سادە پزیشکێکمان هەبێ بچێتە دوورترین نوقتەی جیهان بخوێنێ، بەڵام ئیستا لە ڤیدیۆ کۆنفرانسێکا نوێترین بابەتی زانستی پزیشکی، بابەتی ئەدەبی و ڕۆشنبیری ئەگوازێتەوە. باشترین ئوستادەکانی زانکۆگان لە جیهانا لە ڕێگەی ئۆنلاینەوە بەشدارەبن لە خوێندنەگانی ئێمە یا لە زانکۆیا باوەڕەکەم تەکنۆلۆژیا. بەڵام بۆ خوێندنەوەی کتێب ڕەنگە ئەو بۆنی وەرەقەیە زۆر خۆش بێت. من وەکو خۆم. جیاواز بێ وەک لەوەی کە من لە ڕێی مۆبایلەکەمەوە یا لە ڕێی ئایپادەکەمەوە کتێبێک بخوێنمەوە. هاوڕێ گیان من لە ئامێرەکەی خۆما زیاتر لە 14 هەزار کتێبم هەیە لە کۆمپیوتەرەکەما و لە مۆبایلەکەما بەڵام ئیستێژی هەر پەنا بۆمە سەر کاغەزەکە چۆن چێژ لە کاغەزەکە بینم بەڵام ئەوانش بێگومان لە هێندێک دۆخا لە هێندێک بابەتی تایبەتە لە کاتی تایبەتە سوود لەوانەیە وەرەگرم چۆن هەموو کاتێ ناتوانم ئەم زنجیرە لەگەڵ خۆما بگێڕم بەڵام ئەتوانم لە ئامێرەکەما لە دۆخێکی دیاریکراوە لە شوێنێکی دیاریکراوە توان سوودی لێ وەرگرم بەڕاست دەست خۆش بێ کاک وریا پەیامی کۆتاییت من بە وەکو پەیامێک هەموو کاتێکە ماڵم کتێب گەورەترین داهێنانی مرۆڤایەتی ئەوەی کە پێمان ئەبەخشێ هیچمان لە بەرامبەرا لێ وەرناگرێت ببینە دۆستی کتێب بۆیە بۆ هەتا هەتایە ژیانێکی سەرفراز و سەرکەوتوو بژین. دەستت خۆش بێ کاک وریا گیان زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت ئازیزان و خۆشەویستان کورسات مەگەزینتان پێشکەش کرا ئەم ئێوارەیە لە حەوتەمین پێشانگای نێودەوڵەتی کتێب بووین خولی سەرۆک تاڵەبانی کە ئەمە پێنجەم ڕۆژی پێشانگاکە بوو پڕ پێشانگاکە هێشتا کاتی ماوە چەند ڕۆژێکی دیکەتان لەبەردەما ماوە ئەتوانن سەردانی پێشانگای نێودەوڵەتی کتێب بکەن خولی سەرۆک تاڵەبانی کە جۆرەها کتێب، جۆرەها ناونیشان، ملیۆنان کتێب لێرە نمایش کراون، 50 هەزار ناونیشانی جۆراوجۆر و لەو 50 هەزارەش 3000 ناونیشانی نوێ کە بۆ یەکەم جارە نمایش ئەکرێن لەم خولەی پێشانگای نێودەوڵەتی کتێب لە سلێمانی خولی سەرۆک تاڵەبانی نمایش کراون. هەمیشە شاد و بەختەوەر بن.